لە درێژەی کۆمەککردنی هاوڵاتیانی کەمدەرامەت، دەزگای خێرخوازی بەخشین 220 سەبەتەی خۆراکی گەیاندە چەند گەڕەکێکی هەژارنشین لە قەزای سۆران و ناحیەی هەریر. لە قەزای سۆران 100 سەبەتەی خۆراک دابەشکران و هاوکات لە ناحیەی هەریریش 120 سەبەتەی تری خۆراک بە کەسانی شایستە دران. ئەمڕۆکە لە سۆران بۆ 100 ماڵ بەسەر ماڵە فەقیرەکان ئەرزاقمان دابەش کرد و لە هەریرش بۆ 120 ماڵ بەسەرمان دابەش کرد بەو بۆنەیە کە ئەو نەخۆشیەی کە هەیە ئەوڕۆ کۆرۆنا خەڵک ناتوانێت لە ماڵە بێتەدە بێتە دەور بۆ ئەشیا کڕین و شت یان خەڵک فەقیرە ناتوانێت ئەرزاق بۆ خۆی بکڕی ئێمەش هەستاوین بە دابەشکردنی ئەو ئازوقانە. و سوپاسی ئەو خێرومەندانەکەین و خێرخوازانەکەین کە هاوکاریان کردووین. لێرەشەوە داوان لێکەین کە ئێمە زۆر بە پەیوەندی تەلەفۆنی پەیوەندیمان پێوەکەن چەندان ناومان بەدەست گەیشتووە کە ژمارەی زۆر خەڵکی هەژار و کەم دەرامەت پەیوەندیان پێوە کردوین بە تایبەت لەو بارودۆخی کە خەڵک بێ مووچەیە و بێ ئیشە بازارەکان داخراون جگە لە قەیرانی نەخۆشیەکە قەیرانی پارەکەش هاتۆتە گۆڕێ و داوایان لێکەی ئەو خێرومەندانە زیاتر هاوکارمانن بۆوان بۆی ئێمەش وەکو دەستێکی ئەمین کۆڵان بە کۆڵان گەڕەک بە گەڕەک بگەڕێین ئەو فەقیر و هەژارانە بەسەر کەینەوە. هاوڵاتیان ئەم هاوکاریانەی دەزگای بەخشینی خێرخوازی بە کارێکی پێویست دەزانن کە لەم کات و ساتە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە خەڵکێکی زۆر بێکار بوون و پێویستیان بە هاوکاریە، سوپاسی دەزگای بەخشینیش دەکەن کە بەردەوام لە خەمی هەژاراندایە. دەستخۆشی لێ کەین لۆ هاتن گەرەکی وەستا رەجەب ئێرە زۆربەی کەسی تێدا کەسی هەژاری تێدا کەسی فەقیری تێدا معاشیان نییە کەمدەرامەتن دەستخۆشی لە جەنابتان ئەکەین لە ئەوەی بەشداری کردێ لەو بەرنامەی جەنابتان. ئەمن دەست خۆشی لێ ئەکەم لە بەرمان بەرنامەی بەخشین کە هەوڕ هاتینە بە هەستاینە بە ئەو ئەشمەکەی کە دابەشەکەن لەسەر فەقیرانە زۆر زۆر پێویستە وەلا ڕاستی کابرای هەیە وەلاهی موچەی نییە معاشی نییە ڕاستی بێ چارەیە ئەلحان لە درخانی کە درسیارەی نییە جا داوا لێ ئەکەم ڕاستی ئەو شتانە زۆر پێویستە خوا خێرتان بنووسیس بەخێر بێن سەر چاو و سەر سەرە. لە چوارچێوەی ئەو کەمپینە سەرتاسەرییەی کە ڕایگەیاندووە، دەزگای بەخشینی خێرخوازی بەردەوامە لە گەیاندنی هاوکارییەکانی بۆ خەڵکی کەمدەرامەتی هەرێمی کوردستان، داواش لە خواپێداوان دەکات هاوکاریان بن بۆ ئەوەی بتوانن کۆمەک بە زۆرترین خەڵکی هەژار بگەیەنن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.